ئەگەر هاتو ئێمە هەڵسەنگاندنێک بۆ بڕیاری دادگای باڵای ئیتیحادی عێراقی بکەین کە لە پازدەی شوباتی ئەم ساڵ دەرسوو، لە ڕاستیدا دەتوانین برێن لە هەموو لایەنێکەوە بڕیارێکی لە ناکاو بوو. بڕیارێک بوو ڕگەزی مفازایی تێدا بوو، چونکە عێراق لە ساڵی 2010 لە ئەنجومەنی نوێنەرانی عێراق پرۆژە یاسای نەوت و گازی ئیتیحادی پێشکەش بە لەلایەن حکوومەتی ئیتیحادیەوە و پێشکەش بە ئەنجومەنی نوێنەرانی عێراق کرا. بەڵام ئەو کات ئەم پرۆژە یاسایە نەبوو بە یاسایەکی کارپێکرا و پیادەکراو لە عێراق، یاخود بنە ڕێککەوتنێک کرا لە نێوان هەرێمی کوردستان و لە نێوان حکوومەتی ئیتیحادی کەەوە هەر لایەک لەم دوولایەنە خەریکی ئامادەسازی خۆیان بکەن، کارەکانی ڕۆژانی خۆیان بکەن، سەبارەت بە ئەنجامدانی گرێبەست لەگەڵ کۆمپانیەکان و دەرهێنانی نەوت. و پاشانیش یاساکانی بوزەی ساڵانەی عێراقی بە شێوازێک لە شێوازەکان تەعاملی دەکەن لەگەل ئەم لەگەڵ هێنانە دەرەوەی نەوت و وەفرۆشتنی نەوتی هەرێمی کوردستان. لە هەمووشیان زیاتر بە زەقیتر یاسای ساڵی 2021، ئێواتە یاسای بودجەی گشتی عێراقی ساڵی 2021 زۆر بە زەقی ئاماژە بەوە دەکات کە هەرێمی کوردستان بۆی هەیەکەوە نەوت دەربهێنێت و نەوت بفرۆشێت. ئەم یاسایە کە لە ساڵی 2010 یاسای ژمارە 22 ساڵی 2010 کە دەرچووە بە پێی دەستوری عێراقی دەرچووە، کەواتە ناوهێنانی ئەم یاسایە بەنا دەستوری کارێکی ڕەوانیە و دادپەروەرانە نییە کە لەلایەن دادگای باڵای ئیتیحادی لە دوایین بڕیاریەوە بەم شێوازە ناوی هێناوە. وازگە لەمەش نەمان بینیوە کە لە درێژایی تەمەنی دادگای باڵای ئیتیحادی عێراقی یاسایەک لە ئەلیفەوە تاوەکو یا هەمووی بەنا دەستوری لە قەڵەم بدرێت، چونکە ئەمە خۆی لە خۆیدا گومان دەخاتە سەر خودی بڕیارەکە، بەڵکو یعنی ئێمە دەتوانین بڵێن وەکو ئەکادمیەکان وەکو یاساناسەکان بڵێن ئەم محکمە ئیتیحادی وردبینی نەکردووە لەم یاسایە، چونکە ئەوەی کە کارپێکراوە ئەوەیە کە دادگا دێق یاسایەک دەینی چەند دەقەیەک چەند بڕگەیەک چەند مادەیەک سیر دەکا بەنا دەستوری لە قەڵەمی دەدا. ئەو کارێکە واکردیتی کە بە شێوازێکی گشتی بە کۆی یاساکە بەنا دەستوری لە قەڵەم درایە، ئێمە لە سوارچێوەی یاسایی دەتوانین ناوی بنین بە نیەت پاچی تێدانیە، بەڵکو نیەتێکی خراپی لە پشتەوە هەیە. جا لەسەر ئەم بنەمایە ئێمە دەتوانین بڵێن ئەم بڕیارە کە لەلایەن دادگای باڵای ئیتیحادیەوە دەرچووە کۆمەڵێک کۆسپ و تەگەرەی یاسایی تێدایە لە ڕوانگەی شەکلی و لە ڕوانگەی بابەتیانەوە کەوا جێبەجێکردنی ئەم بڕیارە دەبێتە کارێکی ئەستەم لەلایەن هەرێمی کوردستانەوە. خۆی ئێمە دوو بەڵگەمان هەیە کە ئەم یاسای ئەم بڕیارە بڕیارێکی سەتاسەد یاسایی نییە و بابەتیانە نییە، بەڵکو بڕیارێکی سیاسی لە پشتە. یەکەمیان کاتەکەی تەوقیتەکەی تەوقیتێکی زۆر خراپە، ئەوەیە کە لە سەروبەندی پێکینانی هەڵبژاردنی سەرۆکی کۆمار و ئەو ڕێککەوتنە سیاسیانەی کەوا دەکرێت لە نێوان پێکاتە سیاسیەکانی عێراق و لایەنە سیاسیەکانی عێراق و هەروەها پێکینانی حکوومەتی ئیتیحادی عێراقی. ئەمە کاتەکەی کاتێکی گونجاو نییە بۆ دەرکردنی ئەم زۆرە بڕیارە و هەروەها بەڵگەیەکی تریشمان هەیە کە کاتەکەی زۆر بەسەردا تێپەڕیە. یعنی ئەم داوایە لە ساڵی 2012 لەلایەن وەزیری نەوتی عێراقی بەرزکرایتەوە لەسەر وەزیری سامانە سروشتیەکانی هەرێمی کوردستان، و لە ساڵی 2019 ئەندامێکی ئەنجومەنی پارێزگای بەسرا لەسەر سەرۆکی پەرلەمانی کوردستان بە دەرکردنی ئەم یاسایە هەستایە داواکارێکی دووەمی بەرز کردوتەوە. واتە نزیکترینیان ئەو نزیکترین داواکاری دوو ساڵی بەسەردا تێپەڕیە، کەواتە زۆرە ماوە زۆرەکەی گومان دەخاتە سەر ئەو بڕیارە کە ئەگەر هاتوو لە ساڵی 2012ەوە سەیری بکەین دەکات دەسەڵ، و ئەگەر لە ئەوەی داوای دووەمیان سەیری بکەین کە دەکات ئەوەی ساڵی 2019 کە لەلایەن ئەندامێکی ئەنجومەنی پارێزگای بەسرا بەرزکرایتەوە دوو ساڵی بەسەردا تێپەڕیە، کەواتە نە تەوقیتەکەی نە ماوە درێژەکەی هاریکارە بۆ ئەوەی ئێمە بتوانین بڕین ئەم یاسایە ئەم بڕیارە بڕیارێکی یاساییە. بۆیە دەتوانین بڕین ئەم بڕیارە سەد لە سەد بڕیارێکە هۆکار و ئامرازی سیاسی لە پشتە بۆ بەدەستهێنانی یاخود بۆ بەدەهێنانی هەندێک
ئامانزی سیاسی و فشار خستن سر هەرێمی کوردستان بەتایبەتی لە بابەتی نەک تەنها نەوت بەڵکو لە بابەتی گاز، گازی سروشتی. چونکە ئەگەر هاتوو هەرێمی کوردستان لەو پێشکەوتنانەی خۆی بەردەوام بووایە، هەرێمی کوردستان دەبووە بە لە ڕواگەی هەناردەکردنی گازی سروشتیەوە دەبووە جێگرەوەی زۆر زۆر لە دەوڵەتەکانی تر، بەتایبەتیش ئێران لەبیرمان نەچی. کەواتە ئامرازی سیاسی واخود ئامانجی سیاسی لە پێش دەرکردنی ئەم بڕیارەوەە زۆر زۆر بە ئاشکرایی و ڕوونی دیارە. بێگومان دامەزراوە دەستوریەکانی هەرێمی کوردستان بە تایبەتی چارسەرۆکایەتیەکە ئەوان توانای ئەویان هەیە کە ئەم جۆرە لێدوانانە بدەن لەبەرەوەی دامەزراوەی دەستوورین. ئێمە ئەگەر هاتوو لە ڕوانگە ئەکادمیەکەیەوە هەڵسەنگاندنێک بۆ ئەم بارودۆخە بکەین، دەڵێن دوو ئەگەر لە پێش هەرێمی کوردستان هەیە. ئەگەری یەکەمیان ئەوەیە کە هەروەکو لە بەیاننامەی چارسەرۆکایەتیەکەدا هاتیە قبولی ناکەن، جێبەجێی ناکەن، ئەمەش کارێک نییە بنەی کارێکی ئەستەم بێت. لەبەر ئەوەی زۆر زاروا بووە حکوومەت دادگای ئیتحادی بڕیاری دەرکردووە بڕیارەکە بە جێبەجێ نەکراوەیی مایتەوە. کەواتە لە ئەگەری ئەوەی کە ئەم بڕیارە قبول نەکرێ و جێبەجێ نەکرێ، ئەمە پێویستیمان بە هاوکاری حکوومەتی ئیتحادی هەیە. حکوومەتی ئیتحادی لە ڕێگای دانوستاندن، یعنی حکوومەتی هەرێمی کوردستان و حکوومەتی ناوەند ئیتحادی دانوستاندن بکەن لەسەر ئەوەی کەوا ئەم بڕیارە جێبەجێ نەکرێت و وەکو خۆی بمێنێتەوە، وەکو هەر بڕیاری شترکەوا پێشتر تەمەن ئێمە نمونەمان هەیە، بڕیار دەرچووە لەلایەن دادگای ئیتحادیەوە لەسەر ئەوەی کە مادە 130 جێبەجێ بکرێت، کەسی حکوومەتی ئیتحادی جێبەجێشی نەکردووە. دەکرێ هاوشێوەی ئەو زۆرە بڕیارانە ئەم بڕیارش بە جێبەجێک نەکراوەی بمێنێتەوە، بەڵام پێویستیمان بە هاریکاری حکوومەتی ئیتحادی دەبێت لە ڕێگای دانوستاندنەوە. ئەوە ئەگەری یەکەمیان. لە ئەگەری دووەمیان، ئەگەر هاتوو حکوومەتی ئیتحادی هاریکار نەبێت لەگەڵ هەرێمی کوردستان، لەگەڵ حکوومەتی هەرێمی کوردستان و زیاتر داواکاریەکان ینی هەوڵ بدەن بۆ ئەوەی کە ئەو بڕیارە پیادە بکرێت لەسەر هەرێمی کوردستان، ئەوە دووبارە ئەمە پێویستیمان بە دانوستاندن هەیە. دەکرێت ئەو کاتە پەناب بینە بەر تەفسیرکردنی دقی بڕیارەکە، کە دقی بڕیارەکە ئەگەرسی من شخصیان گومانم لەوە هەیە کە نیەتیان پاک بێت بەرامبەرمان، نیەتیان پاک نییە، نیەتیان خاوێن نییە سەبارەت بە هەرێمی کوردستان، بەڵام دەکرێت ئەو کاتە ئێمە پەناب بینە بەر ئەوەی کە حکوومەتی ئیتحادی، حکوومەتی هەرێمی کوردستان لەگە خودەکانی خۆی بەردەوام بێت و داهاتە نەوتیەکانی هەرێمی کوردستان یاخود بڕێک لە نەوتی بەرهەمێنراوی هەرێمی کوردستان تەستیم بە سۆمەوە بکرێت و ئەمەش بە ڕێککەوتنێکی سیاسی و ڕێککەوتنێکی ئیداری لە نێوان هەرێمی کوردستان و لە نێوان حکوومەتی ئیتحادی ئەنجام دەدرێت. دەکرێت بۆ ئەگەری یعنی ئەگەرێک ئەگەر هاتوو بارودۆخەکە لەوەی ئێستا هەیە تونتن بێت لەسەرمان، خۆمان بۆ ئەو ئەگەرە ئامادە بکەین. بەڕای من وەکو پسپۆرێک لە بواری لەم بابەتە لە بابەتی گرێبەستە نەوتیەکان، بەڕای من وام پێ باشە بە زووترین کات پەلە بکرێت لە ئامادەکردنی پرۆژە یاسایەک بە ناوی پرۆژە یاسای کۆمپانیای نەوتی نیشتیمانی کوردستان. ئەم پرۆژە یاسایە بەرز بکرێتەوە بۆ لەلایەن حکوومەتی هەرێمی کوردستانەوە بۆ پەرلەمانی کوردستان بۆ دەرکردنی ئەم یاسایە، بۆ ئەوەی ئەگەر هاتوو لە ئەگەری سەخڵەتبوونی کۆمپانیاکان و کۆمپانیاکان فشاریان بخرێتە سەر بەوەی کە سیتر لە هەرێمی کوردستان کار نەکەن، ئێمە بتوانین جێگرەوەی یاسای نەوت و گازی هەرێمی کوردستانمان هەبێت. ئەویش بە تەسەوری من بەڕای من جێگرەوەی ئەم یاسایە بریتی دەبێت لە یاسای کۆمپانیای نەوتی نیشتیمانی کوردستان، کە بەڕای من کاتێکی زۆری ناوێت بۆ دانانی ئەم یاسایە. بەڵام ئەگەر هاتوو ئێمە یاسای نەوت و گازی هەرێمی کوردستان کە لە ساڵی 2007 دەرچووە، یاسایەکی پێشکەوتووە، پێک دێت لە 61 ماددە. داڕشتنی 61 ماددە کارێکی ئاسان نییە، یعنی کاتێکی زۆری خایاندیە. بەڵام بەڕای من ئەگەر هاتوو یاسای نەوتی کۆمپانیای نەوتی نیشتیمانی کوردستان لە هەرێمی کوردستان دەربچێت لەلایەن پەرلەمانی کوردستانەوە، کاتێکی ئەوتۆی ناوێت تەسەوڕ دەکەم لە حدودی یعنی لە سنووری چەند مانجێک بە دوو مانگ سێ مانگ ئێمە بتوانین خۆمان ئامادە دەکەین بۆ داڕشتنی دەقە یاساییەکان و دەرکردنی لەلایەن پەرلەمانی کوردستان. واتە ئێمە دەتوانین
ام كاتي كلا تمني برلماني كردستان ماوا بهلي بزانين لا هلم خلي برلمان ام يا سادر بسيت او بو اجري خو اما دكردن اجر هاتو كومبانيا كان في شارع خراس للان حكومتي اتحاديه و كار كردنيان لكردستان استمي بخريته برامبري من وكوب سبورك دبابتي قريبة سنوات يكان ويا سنة وتقصت لقلة كم لو حالته أو كاتا أم كومبانيا النوتين اجتماعي كردستان دبيت تزي قروي وزارة سامة لسرج يكان ذاتا وكو زاري شتر دعوة إقامة دكريتنو للان حكوم للان كساني شتر ودسية برامبر لبر برامبر بحدات جاي فيدرالي سبارت بويا سايس وكا لا أجري أوش ما تصوري أو إذا كين كوا لو أنا دوبارة داوای چتریش مانه سزه بزیب کری بلام لو حالتش ام پی وست خو من آماده بکین بوسی خو من آماده بکین لاگری او یک ایمه تعامل لګه محکمه اتحادی بکین اگر ایمه بمانه درفتار او تعامل لګه حکومت محکمه اتحادی بکین و سیاستی گشتي هریمی کردستان او بیت ایمه دوباره داواکاری برسکین ول برانبر دادګه اتحادی و مقاطعین کین زور يا ساهن كوا أو بريار إنه يصادي 2022 يعني بريار كي بعض الشباط كلا تجي هري من كردستان درسوا بناي بردوا ببرامبر بيا سايك دكري أم يا ساي بنا دستوري دواعك برز بكرينوا بنا دستوري بوني يا ساي جمارة سطويش صادي 1976 كيا ساي ريخسني كاري وزارة نوت عراقية أم يا ساي بهمو بيوريك لقال روحي فيدراليته روحي عراقي اتحادينا جنزيت إما هم خومن آماده کن بو دارشتنی یاسای چینوی لهرمی کردستان بناوی یاسای کمپانیای نوتی اجتماعی کردستان لهمان کاتیش پارزرکانی ینوی نرایسای کانی حکومتی لهرمی کردستان بسن لبرانبر دادگای اتحادی داوا برز بکنه و با نادستوری بونی او یاسای ک بریارکی دادگای فت اتحادی پشتی پی بستو اما بد برای من دبيتا كاريشي ريخ بلين آسان كربو أو إما بتوانين بلايكم لو ما وي داهاتو كاركاني خمان بريوبين.